سڵاوتان لەبێ بینەرانی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵم لە ئەڵقەیەکی تری بەرنامەی پەیامی تۆ بە ئێوەی خۆشەویست شاد دەبمەوە. لە ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەمان تایبەتمان کردووە بە خوێندکارانی زانکۆ. ئەوەی ئێستا لە دواوەمان ئەیبینن زانکۆی سەڵاحەدین کۆلێژی بنیادە. ئەلێرە کۆمەڵە قوتابی تایە کە چوار ساڵە دەخوێنێت. لێرەوە لە قوتابیان دەپرسین هەستت چییە کە زانکۆ تەواو کرد؟ دەپرسین کێ هاوکارە بوو لە چوار ساڵی قۆناغی زانکۆت؟ ئەم پرسیارانە چەندین پرسیاری تر لەگەڵ قوتابیانی کۆلێژی بنیاد تاوتوێ دەکەین. فەرموون لەگەڵمان دابن. هەستت چۆنە کە بینی ئەمڕۆ کۆتا قۆناغی زانکۆتە؟ بەڵێ بەتاکیت هەستێکی زۆر خۆشم هەیە کە ئەمڕۆ ڕۆژێکە پێناسەیە لە هەوڵ و ماندووبوونی 16 ساڵی خوێندن جا لە مەودای 16 ساڵ تۆ زۆر شت ئەبینی برێن لەو لەو مەودایە خۆشی ناخۆشی کەوتن هەڵسانەوە سیراح بەڵام من وەک خۆم توانیم لە کۆتایی بگەم ئەو ئامانجەی کە لە مەودای 16 ساڵ هەوڵم بۆ یادە ئەم ڕۆژکە خۆشترین ڕۆژە لە ژیانی خوێندنم ڕۆژێکە کە بەڕاستی دەتوانم بڵێم لە پەرتوکی ژیانی خوێندنم لە لاپەڕی خۆشیەکانە جێگای تایبەتی خۆی هەیە و ڕۆژێکە لە تەواوی ژیانم دووبارە بوونەوەی نییە لێرە بە پێویستی ئەزانم ئەوەلەن سوپاسی خی گەورەکم کە تەمەنی پێدام و سوپاس بۆ دایک و باوکی خۆشەویستم یەکەم مامۆسای ژیانم و سوپاس بۆ تەواوی مامۆستاکانی ژیانی خوێندنم ئەوانەی کە منیان فێرە ئەلفوبێی کوردی کرد تاوەکو مامۆستایانی جامیعە وەکو بڵێین پسپۆڕیەکە و تەواو بۆ برێم سوپاس بۆ هەموو هاوڕێیانم لە هەموو قۆناغەکانی ژیانی خوێندنم ئەوانەی کە تەنانەت بێک وشە یارمەتی منیان دە لە تەواوکردنی خوێندنم کە بەڕاستی ئەمڕۆ ڕۆژێکە یعنی ناتوانم بڵێم پێناسی خۆکم لە ڕۆژە خۆشەتە ڕۆژێکە بەڕاستی یعنی قوتابی ناتوانێت ئەو هەستێک کە هەیەی لە ناخیدا دەری ببڕێت. تۆ ئەوە چوار ساڵی خوێندنت تەواو بوو بەرنامەت چییە یان ئیش و کار بە تەمای چی لە دوای تەواوکردنی زانکۆت؟ تەبعەن ئێمە ماوەی تقریبا چوار ساڵێک کە تووشی قەیرانی دارایی بووینە ئەمەش بۆتە ئاستەم لە بەردەم خوێندکاران یعنی تەعین بوون کو بڵێن نییە ئیتر وەکو خەریزان وەکو کوڕەکان کە مەجالیان فراوانترە ئەتوانن بۆ خۆیان کارێکی ئازاد بکەن یان کارێک بکەن بۆ وەکو بڵێن دابینکردنی معیشەتی بژێوی ژیان بۆ بڵێن محتاج نەبن لە ڕوانگەی مادیەوە. بەخوای هەست بە خۆشێکی زۆر دەکەین لەبەرەوەی ئەو سارە دوا قۆناغی خوێندنمانە ئیشاڵا لە داهاتوودا لە داهاتوودا بتوانین خزمەتێکی بچووک بە میلەتەکەی خۆمان بکەین لەلای تر هەستێکی ناخۆشمایە بەڕاستی لە عینی لەو چوار ساڵەی کەسێکی کەسێکی زۆرمان ناسیوە لە ئێستادا جیان دەیەڵین بەڕاستی و هەستێکی زۆر ناخۆشە. لە چوار ساڵی قۆناغی زانکۆ چێ هاوکارە بوو؟ لە چوار ساڵی قۆناغی زانکۆم دایک و باوکم بە تایبەتی وەروە خوشک و براکانم لێرەوە زۆر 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 سوپاسی هەمیان دەکەم هیوادارم ئەو دەرچوونەی من دیارێکی بچووک بیتن هەنی دیارێکی بچووک بی بۆوان هەنی لە پای ئەوما ماندووبوون و گەرمی و ساردی و و هەروەها مەسروفەی کەوا لە ئێمەیان کردووە هیوادارم هەنی هەست بە خۆشی بکەن بەڕاستی تاکید لەسەر ئەو بەشەی کە تەواوت کردووە بە حەزی خۆت چوویتی و ئێستا کە لەسەری بەردەوامە بی لەسەر خوێندنەوە؟ بێگومان لە بۆ لە بەشی خۆمان بە جدی بە بێگومان بە حەزی خۆم چیمە بەشی کوردی ئیشاڵا لە داهاتوودا بەردەوام دەبین هەنی هەر ئەوە نییە بتوە ئەوە لە خوێندن دابڕین ئیشاڵا هەر بەردەوام دەبین. هەستت چۆنە کە بینی ئێستا لە کۆتا قۆناغی زانکۆدای؟ وەڵی هەستێکی زۆر زۆرم زۆر زۆر خۆشم هەیە لەخوا بە زیاد بێ ئاخر سەختترین قۆناغی ژیانم کە تێپەڕاندە بەس هەستێکی ناخۆشم هەیە بەرامبەر بەوەی کە برادەرەکانم بەجێ دێنم بەڕاستی هەستێکی زۆر ناخۆشە لە هەمان کاتدا خۆش و ناخۆش هەیە سوپاس. سوپاسی چێەکەی بە پێویستی دەزانین سوپاسی چێ بکەیت لە چوار ساڵی قۆناغی خوێندن هاوکارە بووە. لە پێش هەموو شتەکی سوپاسی دایک و باوکی خۆشەویستم دەکەم کە پێ ماندی بوون ئەمەش دەیبین کە ڕەنجیوان دواتر بەشی کوردی بە هەموو بە هەموو مامۆستایەکانیەوە و ڕاگرایەتی کۆلێژ و معاون عەمیدەکەی و هەروەها دکتۆر سیروان و مامۆستاکان بە کاملی بە هەمویان و قوتابیەکان یەک یەک ئەوانەی هاوکارم بوون زۆر سوپاسیان دەکەم. بەرنامە چییە لە داهاتوو ئەتەوێت لە داهاتوو چ کارێ چ پیشەیە بکەیت پێت وایە قۆناغی خوێندنی زانکۆت کە تەواو کردی تر ئەبێ دەست لە خوێندن و خوێندنەوە هەڵگریت؟ نەخێر ئەگەر بارودۆخ گونجاو بێت یارمەتیت بدات ئەو قەیرانە تێپەڕێنی ئیشاڵڵا خوێندن هەر بەردەوام دەبێت خوێندن تا کۆتایی نایە و ئەگەر بە تەعیناتیش بی باشتریشە چونکە دەتوانین لەوێندەر هەم قوتابیتکە پێ بگەینین ئێمە وەکو مامۆستا دەتوانین چەندین پرۆژەی تکە نوێ ئەبین لە چاو مامۆستاکان تر، چونکە مامۆستاکان تر برێنێ ڕێزم هەیە بۆ جەنابیان، بەس ئەوان لەسەر فکرێ قەدیمن و لەسەر ئەو، بەس ئێمە نوێینە و شتی باشترمان پێوە بەتەمای خۆی ئینشاڵڵا سەرکەوتوش. ئێوە کۆلێژی بنیادین، کۆلێژی بنیاد دەبێت بە مامۆستای سەرەتایی، واتە جیلێکی زۆر زۆر گرینگ دێتە بەردەستی ئێوە. پلان و پلانت چییە بۆ ئەوان بۆی ئەتەوێت جیاواز بی لە مامۆستایانی ڕابردوو؟ بە تەئکید دەبێت پێش هەموو شتێکی پەروەردەیان بکەین. علم مشکلە نیە، ئەگەر پەروەردە کرا علمەکەش وەردەگری، بەس ئەگەر پەروەردە نەکرا علمەکەش وەرناگری. پاشان ئەوەی بنەڕەتی کە پێی دەرێن بنەڕەتی ئەساسیە بناغەی کۆمەڵگەیە، ئەگەر لە بنەڕەتدا بە شێوەیەکی جوان پەروەردە کرا و بە ڕۆشنبیرێکی باش بەڕێ کرا، تاکید بە لە قۆناغەکانی تریش ژیانیدا سەرکەوتوو دەبی. بەس ئەگەر لە قۆناغی بنەڕەتیدا گەندەڵی تێدا کرا و باش پەروەردە نەکرا و مامۆستا بە ئەرکەکەی خۆی هەر نەستا و ئەوە بە تەئکید بە کۆمەڵگاکەشمان پاشکەوتوو دەبی و پێشکەوتوو نابی. هەستت چۆنە کە بینی ئێستا لە کۆتا قۆناغی خوێندندای و ئیتر تەواو ماڵئاوایی لە زانکۆ دەکەی؟ من لەو کاتە دوو هەستێ، هەستێکیان کە زۆر دڵخۆشم بەوەی کە توانیم ئەو هەموو قۆناغی خوێندندا قۆناغ بە قۆناغ تێپەڕێنم و توانیم لەگەڵ کۆمەڵێک بەربەستدا سەرکەوتوانە قۆناغەکان تێپەڕێنم و تەواوی بکەم کە ئەمەش کۆتایی نییە، بەڵکو ئەدەبێ ئێمە ئامانجی گەورەترمان هەبێ. بەڵام قۆناغی دووەم کە ئەوەی ئەو هەستەمێکە زۆر ناخۆشە لە هاوڕێکانم دوورەکەومەوە، هەستێکی زۆر زۆر ناخۆشە لەو کاتە کە هەست دەکەی ئیتر لە هەندێک هاوڕێتێک و بە تایبەت ئەوانەی لە داخلینە ناتوانانی جارێکتر بیان دۆزیەوە یان لە نزیکەوە قسەیان لەگەڵ بکەی و بیان دوێنی. بۆیە لەم کاتەدا هەستێکی ناخۆشەیە کە هەست دەکەم کۆتا ساتە کە کۆتایە کە ئیترە بێ ماڵاوای لێکتر بکەین، بەڵام ئینشاءڵڵا کۆتایی نابێتن، هەموو شتێک کە کۆتایی بێتن پێویستە بە خۆشی بێتن. سوپاسی چیەکەی کە لە 4 ساڵی قۆناغێ بەردەوام هاوکارە بۆ لە پشتە بووە؟ سەرەتا سوپاسی هەموو هاوڕێکانم ئەکەم، هاوڕێ زۆر تایبەتم هەیە کە گەر ئەوانم لە پشت نەبا نەمەتوانی، و بە تایبەت هاوسەری زۆر خۆشەویستم کە یارمەتیدەری من بووە، گەر ئەو پاڵپشتی من نەبا من نەمە نەمەتوانی ئەم قۆناغە بە سەرکەوتووی ببڕم. و دوو مناڵە چاوگەشەکەم یعنی بەڕاستی لێرەوە داوای لێبوردنیان لێکەم، لەوانەیە نەمتوانی بێتین کە دایکێکی باشم، چونکە هم لە دڵ لە دەرەوە بوومە هەمیش لە ناوە لە کاری ناوە بکەمی ناو ماڵ بکەم، بۆیە دەکا هیلاکێکم پێدا کە کەم تەرخەمیەکم بەرامبەر کردبێ. ئێوە کە تەواوتان کردووە بێگومان بنیاتتان تەواو کردەوە تا ئەبن بە مامۆستای بنەڕەتی. بەرنامە چییە بۆ ئەو جیلە داهاتووی کە دێنە بەردەستیەوە؟ بەرنامەی من ئەوەیە کە فێریان بکەم خۆڕاگر بن لە بەرامبەر هەر هەڵوێستێک کە دێتە پێشیانەوە، خۆڕاگر بن، کۆڵ نەدەن، بەردەوام بن، هیچ ئاسەنگێک وانەکەن کە وایان لێ بکە چۆک دابدەن، کە وایان لێ بکە دایان ڕوخێنن، واز لە قوتابخانە بێنن، واز لە خوێندن بێنن، چونکە خوێندن چرای ژیانە، گەر تۆ نەخوێنی ئەو ئامانجەی کە تۆ هەتە ناتوانی بە ئاسانی پێی بگەی. سوپاس، سەرەتا سوپاس دەکەم، وەڵا هەستێکی زۆر زۆر خۆشمان هەیە و لەلایەکی هەرچەندە خۆ جیابوونەوەمان لەگەڵ لە هاوڕێکان و خۆشەویستان ئەوەش هەستێک تا بڵێ بڵێ ناخۆشە، بەڵام خۆشی لەوەیدا کە ئێمە 4 ساڵی تەمەنمان لە کۆلێژ تەواو کرد و الحەمدللا لەگەر ئەو هاوڕێ و دۆست و ڕەفیقانە بەخۆشی کات و ساتێک چەند ساڵێک بەخۆشی بمانە سەر. سوپاسی چیەکەی کە لە 4 ساڵی قۆناغی خوێندن بەردەوام هاوکارە بووە؟ سەرەتا سوپاسی داک و بابم دەکەم، سوپاس هەموو برا و خوشک و براکان و هاوڕێ دۆستانم دەکەم، بەڕاستی هەموو یارمەتیم دەرم بوون لە سەرەتاوە هەتا ئاخر لەعزەی کۆتایی، زۆر زۆر سوپاسیان دەکەم. دەتوانی کەسێ یان ناوی کەسێ لێرەوە سوپاسی کە هاوکاری تایبەتە بووە بەردەوام لە هەر 4 ساڵی خوێندن هاوکارە بووە بە تایبەتی کەسێ بێ؟ هاوکاری بە تایبەت زۆر زۆر سوپاسی دایکم دەکەم، بەڕاستی یعنی لە سەرەتایەوە هەر بە هەموو هەوڵێک هەوڵێک هەوڵ و تێکۆشانەوە هەوڵی داوە من بەو ئاستە بگەیەنێ و هەتا ئێستا لەگەڵم هاتووە، زۆر زۆر سوپاسی تایبەتی دەکەم. ڕاستە خۆی داک هۆکاری یەکەمە بۆ ئەوەی کە لە سەرەتاوە بە هەموو شێوەیەک یارمەتیدەرە لە هەتا لە جل و بەرگ و لە خواردن و لە هەر شتێک بێ، ئێمە زۆر زۆر سوپاس و دەستی ماندووبوونی دەگوشین. ئێستا کە تۆ بینی کە تەواو کرد کۆلێژی بنیادە تەواو کرد کۆلێژی بنیاد دەبم بە مامۆستای بنەڕەتی، بەرنامە چییە بۆ ئەو جیلەی کە دێم دێنە بەردەستی ئێوە؟ وەڵا جا بەرنامەمان ئەوەیە لە بتوانین بتوانین بە شێوەیەکی باش و بە شێوەیەکی پەروەردەی هەموو ئەو جیلەی کە دێتە بن دەستی ئێمە بتوانین بە باشترین شێوە پەروەردەیان بکەین. لەلایە چەستێکی زۆر خۆشم هەیە کە کۆتا قۆناغی خوێندنمە، لەلایە چەستێکی ناخۆشە کە لە هاوڕێیانم دادەبڕێم. لێرە بە پێویستی دەزانی سوپاسی کێ بکەیت کە لە 16 ساڵی خوێندن بەردەوام هاوکارە بووە یان لە چوار ساڵی زانکۆ بە تایبەت هاوکارە بووە پێویستە بە پێویست دەزانین لێرە سوپاسی کێ بکەیت؟ سەرتا سوپاسی دایکم و باوکم و خوشک و براکان کە بەردەوام پشتیوانی من بوون تا ئەم قۆناغە و هەروە دواتر سوپاسی سەرجەم مامۆستایان دەکەم هەر لە یەکی بنەڕەتیەوە تا ئەم قۆناغە کە منیان پێگەیاند بووە و هەروە سوپاسی سەرجەم مامۆستایانی بەشەکەشم دەکەم. دەتوانی بڵێی کێ هاوکاری سەرەکی بووە لە چوار ساڵەی خوێندنی زانکۆ بە تایبەت لێرەوە سوپاسی بکەیت؟ دایکم و باوکم و هەروەها براکەم زۆر زۆر پشتیوانم بوونە زۆر سوپاسیان دەکەم. ئەم جیلەی کە دێنە بەردەستی ئێوە ئێوە لە کۆلێژی بنیادن جیلێکی سەتایین جیلێکن کە یەکەمین جاریانە خوێندن ببینن تۆ بەرنمەیەکی تایبەتە پێ یان بەرنمەیەکی جیاوازە پێ لە ساڵانی لە مامۆستایانی ساڵانی تر جیا؟ بەڵێ سەرەتا پەروەردە دەخەمە پێش حلمەکەوە چونکە ئەگەر قوتابیەکان یاخودنەوەکە بە پەروەردەیەکی باش پەروەردە بکەی ئەوە حلمەکەتانی بە ئاسانی وەربگرن بەڵام ئەگەر ئێمە تەنها حلمەکەیان فێر بکەین ئەوە شتێکی دروست نییە بەڵام سەرەتا پەروەردەیان فێر دەکەن ئینجا حلمەکە. هەستێکی چۆنت هەیە کە بینی ئێستا زانکۆ ئیتر تەواو بوو ئیتر خوێنە تەواو بوو 16 ساڵە تۆ دەخوێنی و ئێستا ئەمڕۆ کۆتا ڕۆژی خوێندنتە؟ بەڕاستی هەستێکی خۆش بوو یعنی چۆن بڵێ مەزندە ناکرێ بۆ خۆشی لەلایەکیشەوە ناخۆشە بە حوکمی ئەوەی کە تۆ چار ساڵە لەگەڵ ئەو هاوڕێیانەتی و هەم لە داخلی و هەمیش لە کولیەوە چەند هاوڕێ نزیک و برادەران و دۆستان بە حوکمی ئەوەی لەگەڵیان و جیان دێڵی ناخۆشە بەڵام لەلایەک تریشەوە تۆ دەبێ لەمە دوا دەگەین بە ئامانجی خۆمان و چوار ساڵە خوێندنمان خوێندووە و ئەو عەلمەمان دەست کەوتووە الحمدللە کە یانی هەوڵمان بۆی داوە و شانازی بەو دەرەجەش و بۆ مەبەستەی خۆشمان دەکەین کە بۆی هاتووینە بۆی بۆشی دەچین بەڕاستی ینی هەستێکی مەزندە نەکراوە تا ئیساکە. سوپاسی کێ ئەکەی کە لە چوار ساڵی خوێندن بەردەوام هاوکارە بووە؟ بەڕاستی مامۆستاکانم سوپاس یەک بە یەکیان و دەستی یەک بە یەکیان ئەگوژم برادەرانم برادەرانی زۆر نزیکم هەم بە دۆستانم ئەوانەی کە ینی لە نزیک و دوورەوە یارمەتی دەر و هاوسۆز و هاودڵسۆزم بوونە سوپاسی یەک بە یەکیان دەکەم. بە پێویستی دەزانی لێرەوە سوپاسی کێ بکەیت کە لە چوار ساڵی خوێندنەوە بەردەوام هاوکارە بووە لە ماڵەوە ینی سوپاسی کێەکەیت؟ سوپاسی خانەوادەکەم بەڕاستی دایک و باوکم تا بڵێ ماندوو شەکەت بوون بەرامبەر بە من تەنها بۆ ئەوەی کە من ناوزور نەبم و بتوانم پرۆسەی خوێندن بە شێوەیەکی سەرکەوتوو جێبەجێ بکەم بەڕاستی تا ماوم هەرچەندە ئەو شتەش هەرواز بووە لەسەرمان و قەت ناڕواتن بەڵام قەرزدانەوەی دایک و باوک بەڕاستی بێ سنوورە و سنووری نییە من تا ئەمرم شانازیان پێوەکەم کە تاوەکو ڕۆژێک لە ڕۆژان نەیانهێشت ینی چاوم لە شتێ بیان بێ ئومێدیەکم بکەن یا هەر شتێک بەڕاستی هاوپشتیم بوون و سوپاسیان دەکەم. بەرنامە چییە یان پلانت چییە بۆ ئەو تەڵەبانەی کە لە داهاتوو دێنە بردەستیەوە بێگومان تەڵەبەی ئبتیدایی و بنەڕەتی دێن بندەستیەوە کە بناغەی ئەم کۆمەڵگایان تۆ بەرنامە چیە بۆ ئەوان دەتەوێت چیان فێرکەی؟ بە حوکمی ئەوەی ئێمە چوار ساڵە خوێندنمانە کردووە هەمیشە ئەوانەی کە تازەین ئایدیای تازە و بیرۆکەی تازە دێنە لەگەڵ خۆیان و هەوڵەدەن ئەو پەیامەی کە پێیان گەیشتووە بە شێوەیەکی جوانتر کە لە پێشتر ڕەنگە زۆر هۆکارە بێ یان زۆر تەکنیکە بێ کە لە پێشتر بەکارهاتبێ بە عەمەل نیە یان بە بڵێن بە سوود نەبێتن بۆیە ئەیگۆڕین ئەو ئایدیای تازە هەمانە جێبەجێکەین و ئەو تەڵەبانەشی کە یەن بۆ لامە پڕ بە دڵ پڕ بە دڵ و پڕ بە سۆز و ینی بە ئیشەکەمان با بڵێین هەتا پێمان بکرێ بە حکومەوە بە سۆزۆ جێبەجێکەین بەس فی سەبیلی ئەوەی کە ئەو تەڵەبانەی کە یەن بۆ بندەستی ئێمە وەکو ئێمە ڕۆژە لە ڕۆژان بگەن بۆ ئاستە و بگەن بە مەبەستی خۆیان و داهاتووی گەشی خۆیان بنیادنێن. ئەوەی گوێبیستی بوون بەشێکی زۆری قوتابیانی کۆلێژ بوون ئەو قوتابیانەی کە ئێستا کۆتا قۆناغی خوێندنیانە هەمویان باز لەوە دەکەن یان بەشێکی زۆریان باز لەوە ئەکەن ئەم ساڵ کە کۆتا قۆناغە قۆناغێکی خۆشە کە بینی بڕوانامەیە بەدەست دێنی ئیتر هەلی کارە بۆ زیاترە بێ و بەشێکی زۆریان پێیان ناخۆشە بۆی لەبەرەوەی هاوڕێ مجموعەیە هاوڕێ بەجێ دەڵن کە چوار ساڵی خوێندن بەیەکەوە لە داخلی و لە خۆشی و ناخۆشی بەیەکەوە بوون لەگەڵمان بن پەیامی زیاتری هاوڵاتیان بۆ ئێوەی خۆشەویست دەگوازینەوە. هەستێکی چۆنە هەیە کە ئیتر زانکۆ تەواو و خوێندنت تەواو بوو؟ بەڕاستی هەستێکی تا ڕادەیەک یانی تو لەوانەیە هەستێکی ناخۆش بێ لە لایەکەوە چونکە ئەو برادەران و هەموو ئەو یادگاریانە و تەمەنەی کە دەڕوا هەمووی وەکو هەستێکی ناخۆش دەردەکەوێت بەڵام لە ڕێکی دیکەوە هەستێکی خۆشە کە تۆ چەند ساڵ هەوڵت داوە چەند ساڵ ماندوو بوویتە ئەوەش کە کۆتا قۆناغە تیایدا دەچیتە قۆناغێکی کە ژیانیش وایە بەرەو قۆناغێکی دیکە هەنگاو دەنین بۆیە دەتوانین بڵێین هەستێکی خۆش و ناخۆشی تیایە. لێرەوە بە پێویستی ئەزانی سوپاسی کێ بکەیت لە کە لە چوار ساڵی خوێندن یان لە هەموو قۆناغەکانی خوێندن هاوکارە بووە؟ وەڵایی سوپاسی بێپایانی دایک و باوک و خێزانەوە لە پێش هەموو کەسێکەوە کە هاوکار بوونەوە لە هەموو ڕوویەکەوە دواتریش هەموو برادەران و هەموو ئەوانەی کە لە ناو کۆلێژ و تا ڕاگرایەتی کۆلێژ کە ئەم چوار ساڵە بەیەکەوە چەند کاری جوانیشمان کردووە وەکو لیژنەی قوتابیانی کۆلێژیش کە هەوڵ ئەوی لە تواناماندا بووە خزمەتی قوتابیان ئەنجاممان داوە سوپاسی بێپایانی هەموو ئەو برادەرانە دەکەم کە هاوکار بوونە لێ. ئێوە زانکۆتان تەواو کرد و کۆلێژی بنیاتتان تەواو کرد ئەوەی دێتە بەردەستیەوە جیلێکی زۆر زۆر سەرەتایین ئێوە بەرنامەتان چیە پلانتان چیە بۆی ئەوان بە جیاواز لەگەڵ جیلی ئێستا کە پەروەردە بکەن یانەتەوێ لێرەوە چیان بۆ بگوازیتەوە؟ بێگومان ئەو جیلەی کە ئێستا کۆلێژ تەواو دەکات دەبێت ئەم جیاواز بێت لەوەی پێشووتر بە تایبەتیش لەگەڵ ئەوان قۆناغێکی نوێن ئەو قوتابیانە بە پێویستی دەزانین کۆمەڵێک بەرنامەی نوێ بۆ وانەوتنەوە کۆمەڵێک شێوازی وێنە کە وانەوتنەوە پێشتر لەوانەیە قوتابیەکان لی بێزار بێتن ئێستا دەبێت بە کۆمەڵێک بەرنامەی نوێ بەرەو ئەو قوتابیانە هەنگاو بنین و کە جیلێکی نوێتر دروست بێت لە کۆمەڵگا لە هەموو ڕوویەکەوە لە هەموو فکرێکەوە کۆمەڵێک شتێکە گۆڕانکاری بەسەردا بێت لە کۆمەڵگا. هەستێکی چۆن هەیە کە بینی ئێستا لە کۆتا قۆناغی خوێندن و ئیتر خوێندنت تەواو دەبێت؟ وەڵایی هەستێکی زۆر خۆشم هەیە تەخەروجم کردیە و سوپاسی دایک و باوکم دەکەم کە ئەمنیان بە ماندووبوونی خۆیان بەخێو کردیە و ئەمنیان گەورە کردوە تا ئەوەی گەیشتمە ئەو قۆناغەی بە ئاواتی خۆم گەیشتم ئیشاڵا هیوای سەرکەوتن لۆ هەموو قوتابیش دەخوازم و بە هیوای دامەزراندن بۆ هەموو قوتابیەک ئەو چوار ساڵەی خوێندنی زانکۆ سوودێکی زۆرم بینی بەڕاستی لە مامۆستایەکانم و سوپاسی مامۆستایەکانم دەکەم کە هاوکارم بوونە سوپاسی داک و باوکیشم دەکەم. دەتوانین بڵێین خۆشترین شتی زانکۆ چی بوو کە تۆ وەکو یادگاریە قەت لە بیری ناکەی؟ وەڵایی خۆشترین ڕۆژی تەمەنم لە کولیەی لەگەر هاوڕێکانم لە زانکۆ سەفرەکان ئەو کاتە دەچینە سەفرە و پیاسەکردن لەگەر برادەران ئەو شتانە. هەستێکی زۆر خۆشە بەڕاستی هەستێکی نەوازەیە چونکە تو ئەوەندە ساڵت خوێندووە کۆتا بەرهەمیتی کە بەدەستی دەهینی. پێ خۆشە کە ئیتر لە هاوڕێکانت جیا بیتەوە ئیتر ماڵئاواییان لێ ئەکەی ئەم هەستەش خۆش بوو؟ بەڕاستی ناخۆشە بەڵام ئەوە ژیانە هەموو قۆناغەکانی ژیان وایە بە خۆشی و ناخۆشیەکان ڕاستە ئێستا لەوانەیە لە هەندە هاوڕێی زۆر ئازیز دابڕین بەڵام لە کات لە هەمان کاتدا ناسینیان هەموو شتێکە. لە خوێندن یان لە قۆناغەکانی زانکۆ کێ زۆر زۆر هاوکار بوو بە پێویستی ئەزانی سوپاسی کێ بکەیت؟ سەرەتا دایکم زۆر هاوکارم بوو کە خوێندن تەواو بکەم بەڕاستی سوپاسی دەکەم ماڵەوەمان هەموو دایک و باوکم هەروە مامۆستایەکانیش هەمویان یارمەتی دەرمان بوون و کە ئەو پرۆسەیە تەواو بکەین. وەڵڵاهی ئەوە چەند ماوەی چوار ساڵە لێر لەگەڵ هاوڕێکانمانین هەستێکی زۆر زۆر خۆشم هەیە بەڵام چ بکەین ئەوە قۆناغێکە دەبی بیبڕین و لە ژیانە یانی ناخۆشترین شتی زانکۆ زۆر جار لە تەڵەبەکان ڵێن ئەم قۆناغەیە چونکە جیابوونەوە لە هاوڕێکانە. جیابوونەوە لە هاوڕێکانە ڕاستە ڕاستە جیابوونەوە لە هاوڕێکانە چی بکەین ئەوەش دەبێ هەر بیبڕین ئەم قۆناغە هەر دەبێ ببڕێ جیابوونەوەش ناخۆشە ڕاستە. لێرەوە بە پێویستی ئەزانی سوپاسی کێ بکەی؟ لێرەوە زۆر سوپاسی دایک و باوکی خۆشەویستم دەکەم کە زۆر پاڵپشتم بووینە کەوا من منیان گەیاندۆتە ئێرانە هەروەها خێزانی خۆشەویستم و خاڵ و پلچی خۆشەویستشم. گەر ئێستا بڵێین بە تەحدید تەنها سوپاسی یەکێک بکە کە تەواوی لە تەواوی ژیان هاوکارە بووە یان لە تەواوی پرۆسەکانی خوێندن هاوکار بووە سوپاس چی ئەکەیت؟ وەڵا سوپاس دایک و باوکم زۆرەوە بووینە دایک و باوکم خێزانەکەشم ڕاستی هەر سێ یعنی ئەو سێیان زۆرەوە بووینە. چ بەشێکت تەواو کردووە؟ کوردی. ئەو جیلەی دێتە بن دەستیەوە بێگومان جیلێکی گرینگە ئێوە کۆلێژی کۆلێژی بنەڕەتن پەروەردەی بنەڕەت کوردیشە تەواو کردووە تۆ گرنگترین وانە دەدرێتێ لە لە بەشی بنەڕەت لە زمانی کوردیە کە زمانی دایک و باوکە. ئەتەوێ چ بە جیلی داهاتووت بگەیەنێ؟ ئەتەوێت جیاواز بی لە مامۆستایانی ڕابردوو؟ ان شاء اللە دەمەوێ شێوازێک لە شێوازە نوێیەکانی پرۆسەی خوێندن فێری قوتابیەکان بکەین. پیرۆزبایی لە سەرجەم قوتابیانی خۆشەویست دەکەم، بە ئومێدم بە ئومێدم بە ئومێدم حکومەت پیلانێک هەبێ بۆ دامەزراندنی ئەم گەنجە خۆشەویستانەی کە ئێستاکە ڕۆژی دەرچوونیانە، بە ئومێدین دوای دەرچوونیان شوێنێک بگرنەوانێ تاوەکو بتوانن لەم وڵاتەیا خزمەت بە گەل و نیشتیمان بکەن، خزمەت بە نەوەی داهاتوو بکەین، چونکی ئێمەش دوای ئێمە وەچەیەکی تر یەت کە پێویستە ئەوان خزمەتی ئەم گەل و نیشتیمانەکە من بە ئومێدم حکومەتی هەرێم پیلانێکی هەبێ لەوەی کە مامۆستایە گەیشتە 18 ساڵ گەیشتە 17 ساڵ گەیشتە 20 ساڵ خانەنشینی بکە ئەم گەنجانە شوێنی ئەوان بگرنەوە من دڵنیام ئەم گەنجانە ڕێزم بۆ ئەوانی کە بە تەمەن و چەند ساڵانێکە خزمەتی من دڵنیام ئەم گەنجانە زۆر لە ئێمە بەتواناترن زۆر لە ئێمە شارەزاترن لە ئێمە زۆر لە ئێمە زانیاریان زیاتر لەوەی کە بتوانن خزمەتی نەوەکانی داهاتوو بکەن و بە ئومێدی بە ئومێدین لە ڕووی مادیەوە وەزعی گوزەرانی خەڵکی کوردستان باش بکرێ جارێکتر خۆشی و شاد بگەڕێتەوە نێو ماڵی هەموو تاکێکی کورد و کێشەی هەمومان لە ئێستاە موچەیە ئەگەر بێت و کەس باوەڕ ناکەم دژمنی وڵاتەکەی خۆی بێت و دژمنی خاک و نیشتمانی خۆی بێت و دژمنی حکوومەتی کوردی بێ ئێمە حکوومەتی کوردیمان خۆشەوێ بەڵام کێشەی خەڵک کە ئێستاڵێ بێزارم لەم وڵاتە تەنیا نەبوونی موچەیە من بە ئومێدم هیچ کاتێک بێهیوا نەبن چونکە ساڵانێک مامۆستایان خزمەتیان کردووە بەبێ ئەوەی دینارێک هەبێ مقابلی ئەوەی مامۆستایان خزمەتیان کردووە من من دڵنیام من دڵنیام لەوە گرێنتی ئەوەشیان ئەیەمێ دڵنیام لەوەی ئەم ئەم قوتابیە خۆشەویستانی کە لە ئێستاە دەرەچن لە ئایندەیەکی داهاتووە ئەوان تەعین نەکرێن دامەزرێن لە هەر بوارێکە هەرکێکە و پسپۆڕی خۆی من داوایان لێ ئەەکەم گەشببی من لەوەی کە دوای تەخ دەرچوونیان بڵێن ئێمە ئیتر تەواو چوار ساڵی زانکۆ هیچ ئیش و کارێکمان دەست ناکەوێت ئەگەر ئینسانێک خۆی مەبەستی بێ ئەتوانێ ئیشکار ئەگەر مەرجەیە تۆ لە ئەوەی دابمەزرێی ئەتوانین لە کەرتێکی ترا ئیشکەی یعنی من بە هیوام حکوومەتی کەرتی تایبەتمان زۆرە زیاتر برەو بەوە بە زیاتر بەکرێی کەرتی تایبەت بە بۆی ئەم گەنجانە لە ماڵەوە بێکار و بێئیشدان نشن و تووشی یەئس و مەلەل نەبن. هەستێکی زۆر زۆر خۆشە بەڕاستی ئەو هەستە و چەند ساڵێک کە چاوەڕێ دەکەی کە خوێندن تەواو دەکەی هەستێکی زۆر خۆشە ینی ناگوترێت ئەو هەستە زۆر سوپاسی دایک و باوکم دەکەم کە گەیشتومەتە ئەو قۆناغە لە سای ئەوانەوە و زۆر سوپاسی هاوسەرە خۆشەویستەکەم دەکەم کە یارمەتی داوم پاڵپشتی زۆری کردومە. لێرەوە پێویستی ئەزانی وەکو کەسێکە پێویستە هاوکاری هاوکاری تەواو بۆ لە پرۆسەکانی خوێندن وەکو تایبەتترین کەس سپاسی بکەی کێیە؟ دایکم زۆر سپاسی دەکەم. تۆ پیرۆزبایی لە خێزانەکە دەکەی کە ئێستا لە کۆتا قۆناغی خوێندندا؟ سەرەتا بەخێرهاتان بەخێرهاتنتان دەکەم بەڵێ لە دڵەوە پیرۆزبایی لێ دەکەم هیوای سەرکەوتنیشی بۆ دەخوازم ئیشەڵا لە هەموو ژیانی سەرکەوتوو دەبێت. تۆ لە کۆلێژی بنیات تەواو کردووە ئەو جیلەی دێنە بن دەستی ئێوە کە ئێوە وانیان پێڵین گرنگترین جیلی کۆمەڵگان تۆ چی جیاوازە پێ لە مامۆستایانی ڕابردوو یان چ پلانێکت هەیە بۆی ئەو تەڵەبانە بە شێوەیەکی جیاواز پەروەردە بکەیت؟ بێگومان ئەو جیلەی ئێستا زۆر فەرقی هەیە لەگەر جیلی پێشتر ئەوە هەر قۆناغێک و فەرق و جیاوازی خۆی هەیە بێگومان. وەڵایی هەم هەستەکی خۆشە و هەم ناخۆشە خۆشیەکەی لەوەیدایە کە ئەتوو ئەو شتێک کە ئامانجت لە بۆی بوو دەیگەیێ و تەواوی دەکەی و دەیگەی ئەو شتێک لە چەند ساڵە لە بۆی دەخینی و ناخۆشیەکەشی ئەوەیە کە لە برادەرەکاندا دەبڕی لەوانەیە ئەو هەستەکی ناخۆشیتی. لێرەوە پێویستی ئەزانی سوپاسی کێ بکەی کە لە قۆناغەکانی خوێندن بەردەوام هاوکارە بووە؟ بە تەئکید یەکەم کەس کە سوپاسی بکەم سوپاسی داک و بابم دەکەم یعنی ئەوان پاڵپشت بوون کە ئەمن بگەمە ئێرکان ئەگەر ئەوان نەیانهێشتبا من نەمدەتانی بخوێنم و بگەمە ئەو قۆناغەی کە ئێستا تێیدامە. تۆ کۆلێژی بنیادت تەواو کردووە ئەو تەڵەبانەی دێن بۆ لای تۆ یان تۆ وانەیان پێڵێی جیلێکی تایبەتن جیلێکی بنەڕەتن یعنی بناغەی کۆمەڵگان تۆ چی جیاوازە پێیە جیاواز لە مامۆستایانی ڕابردوویان ئەرهەوێت لێرە چیان بۆ گوازی تۆ کە لێرە فێری بوویت؟ یەکەم شت کە ئەوەی لەسەرمە پێویستە کە وەچی مامۆستایەکان کە ڕێزم هەیە لە بۆیان بەس کو ئەوان نەبین یعنی هەر ئەوە نەبی کە ئەمە بچین ئەو علمێک کە لە ناو کتابەکەیدا بەس بیگەێنین دەبی بە شێوەکی جوان ڕێنماییان بکەین و تربیەتێکی باشی لەگەڵ دابی هەر ئەوە مەبەستمان نەبی کە مەنهەجەکەی تەواو بکەین بەڵکو دەبی بە شێوەزێکی زۆر جوان و ڕێک و پێک پێیان بگەینین و هەتا لە بۆ ئایندەکی باش بنیاتیان بنێین. وەڵای دووەستە هەستێکی خۆش و هەستێکی ناخۆش خۆشەکەی ئەوەیە تاو دەبی انشاءاللە دوای دام دادەمەزرێوی ئەوواکە بەس هەستە ناخۆشەکەی ئەوەیە لە برادران دابڕێی هەستەکە ناخۆشە. لێرەوە بە پێویستی ئەزانی سوپاسی کێ بکەی کە لە قۆناغەکانی خوێندن بەردەوام هاوکارە بووە؟ سەرەتا داک و بابی خۆشەویستم و براکانم و هاوڕێکانم و تەبعەن مامۆستا بەڕێزەکانیشم مامۆستای کۆلێژ و. لە زانکۆ چی فێر بوویت حەزەکەی بۆ نەوەی داهاتوو بگوازیتەوە؟ بێگومان ئێوە کۆلێژی بنیاتتان تەواو کردووە، جیلێکی زۆر گرنگ دێتە بەردەستیەوە. پیشەی ئێمە مامۆستایەتیە، پێش هەموو شتێک پەروەردە ئەوجا فێرکردن. پەروەردەکەی تەواو فێر بووینە ئینشاڵڵا فێرکردنەکەشی دەستی خۆمان نەگرین. سپاس. ئەوەی گوێبیستی بوون پەیامی بەشێکی هاوڵاتیانی کۆلێژی بنیات بوون. ئەم قوتابیانە هەموویان ئەڵێن هەستێکی خۆش و ناخۆشمان هەیە. هەستە خۆشەکە ئەوەیە کە بینی ئیتر بە بڕوانامەیە گەیشتی و قۆناغی زانکۆ و گرنگترین قۆناغە تەواو کرد. بێگومان بەشێکیانیش ئەڵێن هەستێکی زۆر ناخۆشە لەبەرئەوەی کۆمەڵێ هاوڕێ و کۆمەڵێ دۆستمان لێرە ناسی و ئێستا ئەبێ ماڵئاواییان لێ بکەی. هیوامان وایە هەموو کات لە خۆشی و شادی بوون. بەم ئەندازەیە گەشتنە کۆتایی ئەڵقەی بەرنامەی ئەمجارەمان. تا ئەڵقەیەک تر و بەرنامەیەکی تری پەیامی تۆ بە ئێوەی خۆشەویست شاد دەبووینەوە. خواتان لەگەڵ.